بە یەخراوی بەختەوەری بۆ بەرز ڕاگرتنی مەراسمی قوربانی کردن و دابەشکردنی گۆشتی قوربانی بەسەر مناڵانی بێباوک و هەژارە هەموو ساڵانێک لە پێشی جەژنەوە داوای لە ئێوەی خێرخواست کردووە. ئەو ئەمانەتەی کە لەلاتانە و ئەتانەوێ قوربانی بکەن، ئێمە لە ڕێخراوی بەختەوەری ساڵانە ئەو پارەی ئێوە کە ئەگاتە دەستمان، ئێمە ئەتوانین مەراسیمەکەتان بۆ ئەنجام بدەین و گۆشتەکان وەکو خۆی جێبەجێ بکەین، بیگەینینە مناڵانی بێباو بە شێوەیەکی تەندروست، بە شێوەیەکی پاک و تەمیز و گەیاندنی بەو پەڕی ئەمانەتەوە بە مناڵانی بێباوک و هەژار. ئێمە لە خزمەتی ئێوەیاین تا بتوانین ئەم پرۆسە جوان و پڕ لە خێر و بەرەکەت و عیبادەتە بە جوانی ئەنجامی بدەین.